خاتوو چریکە، سڵاوت لێ بێ. سڵاو لە تۆش. تەندروستی چۆنە؟ باشم، شکر لە خوا بەزێ بێ. ماوەیەکە کەمتر دەرەکەی، بە بۆنی کاری ڕاگەیاندنەوە چییە؟ وەڵی نازانم، شتێکی وا نەبووە، مثلەن event ە فستیڤاڵێکی وا نەبووە کە بەریەکەین، لەوانەیە علاقەی بۆ هەبێت. ئەو کاری هونەری؟ وەڵای لە ئێستا هیچ کارێکی هونەری بەردەست خەریکی نین، هیچ پرۆژەیەک نییە، ئیشاڵڵا لە داهاتوە بەشمە بێ. پرۆژەکانە لە لای ئێمە ڕاگەیاندووە، ئێستا هیچی لێ نییە؟ ئێستا هیچ نییە. فستیڤاڵەکە بەلاوە چۆن بوو؟ فستیڤاڵێکی باشە، وەکو باسیشم کرد من کارمەندی ئەو بەشم، بەشی داری سینەما. پێم خۆش بوو کە پرۆژەکەیان کرد بۆ ئەو گەنجانی کە خەونێکیانەیە، هەنگاوێکیان هەیە، تواناکانیان ببینرێت. چۆن وا ئەکەن کە ئەکتەری نوێ بێننە ناوە، گەنج بێننە ناوە بۆ ناو هونەری سینەما؟ ئەکتەری نوێ بێننە ناو هونەری سینەماوە. هەڵبەتە هەر کاتێک هەنگاوێک بنرێ بۆی کە ئەکتەری باش دەرکەوێت، خانم بێت یاخود کوڕ بێت یاخود پیاو بێت یاخود مناڵ بێت، ئەمە جێی دەستخۆشیە، چونکە پێویستمان بە ئەکتەری زۆرتر هەیە، پێویستمان بە دەرهێنەری زۆرتر هەیە، DOP هەموو بوارەکان، لەبەرەوە هەر هەنگاوێک جێی دەستخۆشیە. یان لە هەوڵەکانەوە بەو شێوازەیە کە خانمان لەسەر پێوەری جوانی دانرێن بۆ ڕۆڵەکان، ئەمە تا چەندێ لەگەڵی هەیە؟ ناوەڵاوانە شتیوانە نازانم ئەو شتە تا چەند لە کوێ ئەم قسەیە هێنراوە، بەڵام ئەو شتە وانە بەپێی کارەکتەرە، ئیتر کارەکتەرەکە چۆن بخوازێ بێ بەو شێوازە بێ. بەنیازی بگەڕێتەوە وازوو یا ئەوەیە کە بەرنامەوە نییە بۆ کاری هونەری؟ وەڵای کاری هونەری نییە بەردەست، بۆیە ئەوەیە گینا هەموو ئەکتەرێک پێی خۆشە بەردەوام کار هەبێت و ئیشی تیا بکە، ئینشاڵڵا بزانین لە ئایندەیە پرۆژەی باش هەبێت. پێوەرەکانی تۆ چین بۆ بەشداریکردن لە کارێکی باشە؟ وەڵا لە خوا بەزیابێت، تا ئێستا ئیشی باشمان کردو و بینەریش. پێوەرەکانی تۆ چین؟ پێوەرەکان من مەوزوع پێوەر نییە، زانی مەوزوع سیناریۆکە، دەرهێنەرەکە، ستافەکە، سیقەیەک هەیە و کارەکتەرەکە تا چەند هەنگاوێک بوو نەباتە پێشەوە.